ئەم بابەتە بابەتێکی زۆر سادەیە ئەوی ژەوەیە کە پەیوەندی بە ئاوی خواردنەوە هەیە و ئەو ئاوە ئەبێتە هۆکاری گواستنەوەی ئەو جۆرە زیندەوەرانە چ کۆلێرابێ چ هەر زیندەوەرێکی تر بێ کە ئەبێتە هۆی سکچوون و ڕشانەوە بۆیە هاوڵاتیان پێویستە ئەم ماوەی دوو مانگە کە ماوەیەکی زۆر هەستیارە و ئەم جۆرە زیندەوەرانە تیا زۆر گەشەکەن زۆر بڵاوە بنەوە ئەبێت ئاوی خاوێن بەکاربێنن بۆ خواردنەوە و بۆ بەکارێنانی کەسی خۆیان چش خۆشتن بێت چە شتنی قاپ و قاچاق بێت یان هەر شتێک بێت کە ڕاستەوخۆ پەیوەندی بە مرۆڤەکانەوەیە بۆیە ئەگەر بکرێت هاوڵاتیان ئاوی کارگەکان بەکاربێنن ئەم ماوەیە بۆ خواردنەوە ئەمە کاریگەریکی زۆر هەبێت و ئەو ئاوانەی کە ئاوی مەشروعەکان یان ئاوی ئەو بیرانن یان ئەو شەمعانن کە لەلایەن بەڕێوەبەرایەتی خۆپاراستنی تەندروستی سلێمانی و قایمقامێتی سلێمانی و ڕێگەیان پێدراوە و دڵنیاین لە سەرچاوەی ئاوەکانیان ئەو ئاوانە بەکاربێن ئێمە هاوڵاتیان دڵنیا ئەکەینەوە ئاوی ئەوەی کە پێوترێ ئاوی بەلوعە یان ئەو شەمعانەی کە ڕێگە پێدراون و ئاوی کارگەکان ئاوێکی سەلامەتە ئەتوانن ئەم ئاوانە بەکاربێن تەنها ئەو ئاوانەی کە ڕێگە پێنەدراون و سەرچاوەکەیان نەزانراوە ئەو ئاوانە ئەبن هۆکاری گواستنەوەی نەخۆشیەکە ئەمەش بە بەڵگەی ئەوەی ئێمە بە بەردەوام نیشتەکانمان پشکنین و بەدواداچوونەکەن بۆ سەرچاوەی چ ئەو سەرچاوەی ئاوانەی کە بەڕاستەوخۆ ئەچێت بۆ ماڵان لە سلێمانی کە لە دووکان و لە سەرچنارەوە ڕوات چەو ئاوانەی لە شەمعەکانەوە بەشێک لە هاوڵاتیان بە شێوەی تەنکەر بەکارێنن ئەزانی چۆنە ئەمە ڕۆژانە ئێمە زیاتر لە سەد نەخۆشی سکچوون و ڕشانەوە سەردانی نەخۆشخانەکانمانەکە نەخۆشخانە حکومیەکان تایبەتەکانیش بە ئەمان شێوە خەڵک سەردانەکە بەڵام مەرج نییە ئەمانە هەموویان کۆلێرا بن بەشێک لەمانە کۆلێرایەوە کۆلێرا خۆی بوونی هەیە بەڕاستی لە ئاوەکانی ئێمە بەڵام لەم فەسڵەیە زیاتر بڵاوە بێتەوە بۆیە پێویست ناکە هاوڵاتیان زۆر قەلق بن و ناکرێ بترسن بەڵام تەنها قەلقیەکە ئەوەیە کە ئەبێت ئاوی پاک بەکاربێن و دڵنیا بن لەسەر چاو بەڵێ بە دڵنیایی هاتووتەوە بەڵێ بە ژمارە نزیکەی دەکەسێک ینی ئەنجامەکانیان کۆلێرا دەرچوو کۆنفێرم کراوە لە بەڵام